کاک احمد جان استاد دنګ کې به زحمت استاد دنګ تواو بس بس کاک داخل نه بو استګوتی داخل دوم یک دقیقه زور باش اوکی داس په کې کاک احمد تواو استاد استاد همشت تواو بس دکتور کاروان میو تواو اگر دست پیدا کنی اتا اودی تواو دست پیدا کنی دو دقیقه اتا است اودی انشاءالله فرمو استاد باز بسم الله الرحمن الرحیم بنای خوای گور و مهربان بخیراتنی گشت ما مستعان و قطابیان و فرخوازان دکین با امزارش آفیس استاد با شکر نوی داتا اماری و راهنان حلصا برای خستنی وبناری چی گرین لجیر نو نشانی چونیتی گران با ترژینوی زانستی لدتبیسی گوگل سکولار بشیوی چی زانستی. ام وبنارا للیان برایز کاروان مصطفی سعید برای و دتید که برایز یان دکتورای هی لزمان انگلیزی لزانکوی یو ایس ایم لمالیزیا. و استش برایز یان ماموستان لفاکلتی آداب لزانکوی کوی. پیشه چی درباره کرته یک درباره آفیس استاد باز دکین لطن خلک یک دعایی مایککه بزیر دیلیم با استاز کارو آفیس استاد آفیس چی اماریا کاردکات با کردنوی داتای اماری هر وحا درست کردنی فارم رابرسی هر وحا رخستنی داتا کان پاش کو کردنوی هر واشی کردنوی داتا کان با نویترین پروگرامی سردم وکو اس بی اس اس و آر و ساس و ماتلا هر واها رون کردنوی لسر او انالایزانی او شی کردنوانی که بدست معنی ناو خوشبختانه تا استا چندین قطابی با کالورز ماستر دکتورال ناوی حرم و دروی حرمی کردستان لای امکارکان یان انزام داو دل خوشین که دبین قطابیکان من سرکوتون با دزدینن سرکوتنی اما لسرکوتنی قطابیکان مانا هر وحا آفیس استاد حال دستید برین مایی کرنی قطابیانی بکالوروس ماستر و دکتورا لنوسینوی توشینوکانیان بگومان لهر سیکشنک لسیکشنکان که پیوستیان پی بید اینجا لعنی تیوری بید یعن لعنی پراکتیچی بید یعن لعنی رفرنس و سرطاوکان بید هر وحا آفیس استاد آمده با بلاو کردنوی توی جینوکان تان لگو فعلا بناو بانکانی سکوپس و ثامسن. هر وحا کردکین با گش کمپانیا و مارکیتکان با اوی بتوانین لداها تو دا کاریان برو پیشتر ببین یا او کمو کرو کلینانه هیتیان باین پر بکینه. لآفیس استاد چندین خولی راهنان من هیا و چندین خولیش من پیشتر کردو دا وکو خولکانی آماری و کو اس بی اس اس آر ای ویوز با همو آستکان لهم لناو زانکو کردوت من هم لناو کمپانیا کان کردوت منو هم لناو آفیس استاد بشوی آنلاین و کلاس کردوت منو هر و همو خلکانی مایکروسافت آفیس و کو مایکروسافت اکسس مایکروسافت اکسل مایکروسافت ویرد هم خلانه لآفیس استاد تاوکیستا گوترانتا اول دهاتوش بردوان دبین هر و عالم آفیس ها سایم با آمده کردینی ماموستای شهرزا با کش بابتکان با طبعتی او بابتانی که قطابی لیل آوازا اینجا لهر قناقی بیل قناقی کانی خوینده دیگه لمانه آفیس استاد هفتانه با پیتوانه سمینار اگر رک دخوا با ماموستای چیزان که یا قطابی چیزان که یا هر حولاتی چی حرمی کردستان یا در و حرمی کردستان که سمینارکی گرینجی هبه با تواوی کاملگا یا بشه چی گرینگ و سپسفیکل کاملگا اما دتوانین ام سمیناری با رک بخیم سمینارکان ما راجانی دوشمه لکشمیر نوی شو لیرو دمه پیتان بلیم با دوا کردنی بروانه مکان استا لینک یک لچک باکس داده بازینم دتوانن برنامکان لویوا داوا بکن چونکه زو زکشم ام با دروز بولا ورکتنی برنامکان بو استاندار بارجستر کن
من لێرە هیچ شتێکم نەماوە. ئەگەر هاتو ئوستاز کاروان لە خەت بێت، کاک ئەحمەد دەتوانی ئوستاز دکتۆر کاروان بکەیتە کۆهۆست. زۆر باشە ئوستاز، بە چاوان. بەس ناوەکەی ناوی کاروانە. کاک دکتۆر کاروان هاتیتە خەت؟ بەڵێ لێرەم. دەنگی من دێ؟ بەڵێ دەنگت دێ. ناوەکە دەگە لە چێک بۆ کەس بنووسی تاوەکو کاگ ئەحمەدی ئای تی ببینتەوە و بتکاتە کۆهۆست. بەس بە کاروان نوسنایە دکتۆر وانیا؟ تەواو کاروان بلی تەواو. تەواو ئێستا ناو جەنابەت کۆهۆست توانی سکرینی کۆمپیوتەرەکەت شێر بکەی؟ سو دەتوانم ئێستا سکرین بکەم ونیە؟ ئەش شێ سکرین بکەم. بەڵێ فەرموو کاک دکتۆر. بەڵێ گوگڵ سکۆلەر یو سکرین شێ سکرینی گوگڵ سکۆلەرم پێویستە، بەس پاوەرپۆینت توشتم نییە. تەواوە پێم وایە تەواوە کاک دکتۆر، تەواو شێر بووە. 35 دەقیقەت هەیە کاک دکتۆر لە پارتی یەکەم. پارتی دووەم بابەتی پرسیارکردن و پرسیاری بەڕێزان دەبیتن، دەتوان پرسیار کرد. فەرموو کاک دکتۆر، مایک بۆ جەناب بەجێ دێت. زۆر باشە، زۆر سوپاس. یاوەرەتان باش. زۆر سوپاس بۆ ئێوە، بۆ ئەم دەرفەتە. بەڕاستی زۆر سوپاس بۆ هەمووانەی کە لێرەن ئەمشەو. یەک دوو تێبینی باس دەکەم پێشەوەی دەست پێ بکەم. تێبینی یەکەم ئەوەیە، تەمەن هەر وەک ئەوانی کە ئاگەدارن باسی ئەم بابەتە، باسی گوگڵ سکۆلەرە و چۆن داتابەیسی گوگڵ سکۆلەر بەکاربێنین بە شوەیەکی زانستی لە گەڕانی ئەبحاث سابقە، یان ئەو توێژنەوانەی کە پێشتر ئەنجام دراوە. دەمانەوێت کە بەکاری بێنین بۆ ئەوەی لە توێژنەوەی خۆماندا بەکاری بێنین. تێبینی یەکەم ئەوەیە کە ئەم بابەتە لەوانەی خەڵکی دیکە شارەزایی هەبێ، یان ئەوانەی لێرە بەشدار بووان، بۆ یە گەشتێک دووبارە بوو بۆ کەسێک لێرە و لەوێ ئەو 30 دەقیقە تەحملمان بکەین. ئەگەر هەندێک شت هەبوو دووبارە بوو بە ڕێستان نازانم. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم، من بۆچی ئەم بابەتەم هەڵبژارد؟ بەڕاستی ئەوەی کە من تێبینی دەکەم لەسەر ئاستی زانکۆ لەلایەن خوێندکاران و تەنانەت خەڵکی دیکەشە و هەمووانەی یان توێژەر یان مامۆستایانی زانکۆش، بە شێوەیەکی گشتی هەست دەکەم هەڵەتێگەیشتنێک هەیە لە گەڕان لەلایەن هەندێک کەسەوە، بێگومان هەموو کەس نا. ئەمە وای لە من کرد کە ئەم بابەتە هەڵبژێرم، کە پێم وایە کە بابەتێکی زۆر گرنگە بۆ گەڕان، چۆنیەتی گەڕان بە شێوەیەکی زانستی دەربارەی توێژینەوەی زانستی. یەک لە کێشە سەرەکیەکان بریتیە لەوەی کە خەڵک کاتێک دەگەڕێ بۆ توێژینەوەی زانستی، دێت بۆ نمونە بابەتێکی هەیە دەیەوێت توێژینەوەیەکی لەسەر ئەنجام بدا، ئەوجا لە بواری جوگرافیا بێ، زمان بێ، سایکۆلۆجی بێ، یان هەر بوارێکی دیکە بێ، دێ ئەو بابەتێکی هەڵبژاردووە، تۆپیکێکی هەڵبژاردووە بۆ خۆی. دێ ئەم تایتڵە وەکو ناونیشان لە گوگڵ دای دەنێ و دەچێ بڵێن دەیەوێت بابەتی هاوشێوە یان پەیوەندیدار ببینێتەوە. لە کاتی ئەنجامدانی توێژینەوەی زانستیدا ئەم ڕێگایە بە تەواوی هەڵەیە بوونی نیە بە هیچ شێوەیەک. واتە ئێمە لە پێش هەموو شتێکەوە بە هیچ شێوەیەک گوگڵ بەکار ناهێنین بۆ گەڕان دەربارەی توێژینەوەی زانستی. یعنی ئەمە یەک لەو هەڵانەیە کە پێویستە ڕاست بکرێتەوە. گوگڵ بە هیچ شێوەیەک بەکار ناهێنرێ، بەڵکو لە شوێنی ئەوە یەکێک لە ماڵپەڕە یان بابڵێن داتابەیسە هەرە سەرێشەکان بریتیە لە بەکارهێنانی گوگڵ سکۆلەر، کە لە سەرڕاستی هەموو دنیا هەموو توێژەرێک بەکاری دێنێ ئەوەی بە شێوەیەکی گشتی کە باسی دەکەین. دەکرێ ئێمە داتابەیسی دیکەشمان هەیە بەکاری بهێنین، بەڵام زۆرینەی زۆری هەموو ئەو توێژینەوانەی لەسەر ئاستی دنیا بڵاو دەکرێنەوە، ئەوانەی ئاستیان بەرزە و نزم و مام ناودیمانە، تەنانەت توێژینەوە ساختەکانیش لە ڕاستیدا، ئێمە دەتوانین لە گوگڵ سکۆلەر بیاندێنینەوە. واتە گەڕانیان بۆ بکەین بە شێوە ڕاستەکەی گەڕان بیاندێنینەوە، کە واتە لەگەڵ ئەوەی کە ماڵپەڕ و یان داتابەیسی دیکە هەن بۆ گەڕان، ئێلسڤیرە، سپرینگەر، ئەوانە کە بابڵێن پابلیشەرەکانن، ئەوانەی کە کۆمپانیا و دەستگای بڵاوکردنەوەی گەورەی جیهانین، گوگڵ سکۆلەر شتێکی هەیە هەموو ئەوانەی لەناو خۆیدا کۆ کردوەتەوە بە شێوەیەکی گشتی. کەواتە شوێنی سەرەکی ئێمە لە گەڕان بۆ توێژینەوەی زانستی، یان ئەوەی کە لە ئینگلیزی پێتە لیتریچەر ریڤیو، بریتیە لە ماڵپەڕی گوگڵ سکۆلەر یان داتابەیسی زیاتر وابزانم باشتر و گونجاوترە بڵین داتابەیسی گوگڵ سکۆلەر، نەک بڵین ماڵپەڕی گوگڵ سکۆلەر. کەواتە بە هیچ شێوەیەک ئێمە گوگڵ بەکار ناهێنین. گوگڵ لەمێش خۆمان دەبینێ دەرێ ئەوەی کە پەیوەندیدارە بە گەڕان لە توێژینەوەی زانستی. ئەمە ئەو خاڵێ ئێمە چۆن لە گوگڵ سکۆلەر دەگەڕین؟
اگر گوگل سکولر به شیوه راستکی گران گرانی تید انجام ندهین همان شیوه اما نتوانی هیچ سودیگ لگوگل سکولر بدیلین براستی بو چکا جاره که دی که گرانی اما دویتا گرانی که به انجام گرانی که هیچ سودیگ من پینا بخشه و گرانی که وکو گرانی گوگلی لیده گوگل و گوگل سکولر جاوزی سرکی که اویه که تو بو زانیاری که گشتی و خیره ده گره گوگل بکر دینی با نمونه تو خلکی بریتانیایی نازانی پایتختی کردستان چوه لیه گوگل دنوسی اصای what's the capital of Kurdistan با نمونه پیده ده یعنی تو گوگل بکر دینی با گران لزانیاری گشتی اما باشه یکی گشتی گوگل سکولر تایبت نیه بزانیاری یعنی تو بتوی لهر شتی بواری که یعنی کاری که دنیا ده بگره با دستکتنی زانیاری به هیچ شوی گوگل بکر بگوره گوگل سکولر بکر نه یعنی با چون که گوگل سکولر شوینه که ماله که تنیا تایبته به ایشی اکادیمی و زانستی او زه او ایشی اکادیمی و زانستی ها نه بریتی بین لکتابی زانستی نه کتابی گشتی چون که کتابی گشتی جیسان اوش زیاوازه برای منه نوسر یک در کتاب یک در باره بابت یک در نوسی اما نه نه من بس کتابی دکین که در سر بنامای رکارکانی توشنوی زانستی کراو با کتاب یعنی دکره توشنوی که ماستر یعنی دکتورا به دواتر دوائی وی تاو کراو زاره که دیکه پیداتونو شی با کراو لدوتوی کتاب یک دابلاو کراو دواتر لبنارد در توشنوی او زا دواتر کراو با کتاب وقت اما دکره کتاب به آوانی لگوگل سکولر ده هن دکره کنفرانس پیپر به توی جنوی کنفرانسی به دکره جنرال آرتیکل به وقت توی جنوانی که گواره اکادیمی کن بلاوی دکنو ایدی حتا کتایی دکره هر شوازه که دی که ایشی اکادیمی به یعنی اول بشوی که گشتی گوگل سکولر ام بارتانی تیه یعنی ام دوکومنتانی تیه در استا اوی که گرنگا اما چون گوگل سکولر بکر دینین بشوی که گشتی به همان شوی گوگل چون بسی تایتل مان کرکه تو عنوان کتای با بحثه ناتوانی لرگا عنوانو با بحثی دیکه بگره اما حاله اما به هیچ شوه کشتی و لکاتی گران دانیه لگوگل سکولیش به همان شو تو آدم نه توپیک یک یعنی بابت اکتی با انزامدانی توی شنوی کشتا هیچ دست پیه نکرد و تا بخوینی و در باره او بابته و تا توی شنوی کانی پیشوتر پیده اوتره لیتریچر ریویو لعربی پیم اگر غلط نم دوتی ابحث سابقه نکردیش دوتی توی شنوی کانی پیشوتر یعنی ادبیاتی او بواره کوات تو به هیچ شوگ نشانی هیچ توی جنویگ بکار نه هنی با گران ل گوگل سکولر چون ام شوازه چون دلی هاوکاری ایم نکه ایم دمانه بزنی لم بواره ایم که هلمان بجارد و انترست من بویه و تا حز من بویه توی جنویت ده انزام دادین چشتگ انزام دراوا تا استا و چشتگ انزام ندراوا ببنما لسروی انزام دراوا و انزام ندراوا پیوسته چه انزام بدره ایم دین او دکین کل انگلیزی را پیوته research gap یعنی بابلین بله research gap و حتی لچشنو دا لو بواره دا بوشایی که gap یعنی بوشایی بوشایی که ایم دین لوی دا توشنو که خومن انزام دادین بلام چون ایم او gap دا دین او بوشای دا دین لره چونیتی گران بشواز راسته که لمالپاری یعنی بابلین database Google Scholar استا اگر بشوی که بشه یکی کاری که آمده که لعنت نظری که هر آمده براسی که پیش بوده استابیلم است بشه یکی کرداره چی اما باس لودا که این کتون ام گوگل سکولر با کار بینین با وی بتوانین همه اوتیوشنوانی کراو اما دست مان بکه طبعا کدالین اوتیوشنوانی لو بواره دا کراو دست مان بکه اما بس من اوتیوشنوانی کلاسر ویب یعنی بابلین لی انترنت دابونیه اما لر گوگل سکولر رو نتوانین همه اوتیوشنوانی کلاسر رفی کتابخانه کندن دراو به هیچ شبه که هیچ زنیاره که نخراوات از اینترنت بگرن که حتی گوگل سکولر تایبت تا بو توی جنوانی او کتابانی او کنفرانسانی که خراوات از اینترنت او زنکوی که کردویتی دزگاه اکی اکادیمی زنستی کردویتی بونو دزگاه اکادیمی کردستانیان هر دزگاه اکی دیکل سر راست دنیا که حتی که من دالین دگرن لگوگل سکولر تنیا تایبت بو شانی لسر اینترنت دابونیه اگر نه لوانه توی جنوی اک لهمان بارده کرابه بلام به هیچ شبیک به تایبتی همه لولات دو کوتو کن زیادت بونیه که به هیچ شبیک نخراوات از اینترنت هل لسه رفی مکتب کن یعنی کتب خانه زنکو کن ماوتو که وقتی ایمه بسیوه نکن چکو شتیگ نیمه بتوانی کنترول بکن راستی ده ایمه بتوانی کنترولی او بکن که لینترنت ده بونیه باشه دگرین و سر اوی چون دگرین اوی بمانی چون دگرین اوی که گرین به بریتیل اوی که تایتل بکر نه هنین و شی سرچی بکر دینین با گران اما خالی سرچی ایمه واتا لینگلیزی دادو تی کیوردز اگر توی جنو او توی جنوانی که لگوهارکان دابلاو دکرتو تمشان بکن همو توی جنو یک لدوائی پختکی طبعا تایتلی تا ناوی توی جارکی یعنی ناوکانی توی جارکان بونی هی دواتر
عادەتەن ئەبستراکت هەیەەوە تە پوختە لە دوای ئەو شتێکی نووسراوە کیوەرد عادەتەن دوو بۆ سێ بۆ چوار بۆ پێنج بۆ پێنج هەندێک جار شەش حەوتیشە بەڵام عادەتەن چوار بۆ پێنجە کیوەردس هەیە کیوەردس یانی چی یانی وشەی سەرەکی واتە تو ئەم بەحسەی ئەم کەسە ئەنجامیداوە بڵاوی کردوتەوە ئەگەر لە سەرەتا تا کۆتاییەکەی تەمەشای کەی ئەم پێنج شەش وشەیە کە پێ دەتێت وشەی سەرەکی لە زۆربەی زۆری شوێنەکانی ئەم بەحسە یان ئەم توێژنەوەی بڵاو یعنی دەکەوێتە پێش چاوت لە کاتی خوێندنەوەی توێژنەوەکەدا کەواتە ئەوەی کە گرنگە لێرە ئێمە پێویستمان بە کیوەردە وشە سەرەکیەکان چونکە ئەمانە لە ڕێی وشە سەرەکیەوە تۆ دەتوانی ئەو توێژنەوانە ببورە لە ڕێی وشەی سەرەکیەوە دەتوانی بزانی لەم بوارەی کە تۆ دەتەوێت توێژنەوەی تێدا ئەنجام دەی چەند توێژنەوە کراوە لە کوێ کراوە یعنی هەموو ئەوانە دەست دەکەوێت تەنیا کەواتە ئێمە یەک ڕێگا هەیە بۆ گەڕان لە گوگل سکۆلەر ئەش بیتە لە بەکارهێنانی وشەی سەرەکی خاڵێکی دیکە لێرە گرنگە پێشەوەی دەست بە عملیەکە بکەین ئەوەیە من گەڕان بە زمانی ئینگلیزی باس دەکەم بەڕاستی بۆ مێسە لەوانەیە ئەوانەی کە لەگەڵ ئێمن لەم وەبینارەدا کەسی کتابێ سپۆری زمانی مێژوو با بڵێن مێژوو بێ یان زمانی کوردی بێ ئەمانە یان ئەو کەسە ئینگلیزی بە پێی پێویست نەتوانێت تێبگایەن بزانێ گەڕانی کوردی نییە لە گوگسکو تاوان دۆکمنتی کوردیمان هەیە بەڵام ئەم گەڕانی کە من باسی دەکەم ئەم شێوە زانستێ بە زمانی کوردی ئەنجام نادرێت بۆ ئەم پێداویستیانەمان نییە بەهۆی بابەتی زمانی کوردی ئەم شتانەوە کەواتە من تەنیا باسی بابەتی زمان دەکەم زمانی ئینگلیزی دەکرێت بە زمانی دیکە هەبێ زمان دەوڵەمەندەکانی دیکەی دنیا ئەوجا ئیسپانیا فەڕەنسیە رووسیە عەرەبی ئەوانە کەواتە ئەوی کە من باسی دەکەم دەکرێت تۆش کە بە چ زمانێکی دیکە توێژنەوە دەکەیت دەکرێت لەسەر زمانەکەی خۆت جێبەجێ بکەیت کەواتە ئەویان کێشەیەک نییە بەڵام شێوەیەکی گشتی ئمە باسی زمانی ئینگلیزی دەکەین کە باسی گوگل سکۆلەر دەکەین بەڕاستی زۆر باشە گوتمان لە ڕێی کیوەردەوە لە ڕێی وشەی سەرەکیەوە گەڕانی گوگل سکۆلەر دەکەین تۆ با بڵێن ناونیشانێکت هەیە با بڵێن بابەتێکت هەیە دەتوێت توێژنەوەی لەسەر بکەیت ئەگەر بە وادا بڵێن بابەتەکە یان تایتڵی ئەو ئیشەی خۆت بە شێوەیەکی مەبدەیی کە دادناوە پێکاتەوە لە هەشت وشە تایتڵی بەحسەکەی خۆت کە هێشتا ئەنجامی شت نەداوە بەسەر بۆ خۆت مەبدەیەن تایتڵێکت داناوە یان تۆپیکی پێدەوێت بابەتێکت داناوە باوا دەبێن هەشت وشێ ئەم هەشت وشەیە عادەتەن وشەیەک دوان یان سیان یان زۆر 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 زۆری تیا بێت چوار وشەی تیا وشەی سەرەکی ئەوانی دیکە وشەی سەرەکی نین دەکرێت فرمانێک بێ دەکرێت ناوێکی گشتی بێ ناوی گشتی وشەی سەرەکی نیە دەکرێت ئاولف با بڵێن حەرف جەر بێ ئامرازی پەیوەندی ئەم بابەتانە ئەوانە هیچی وشەی سەرەکی نین وشەی سەرەکی چییە واتە وشەیەکی سەرەکی کە لەم توێژنەوەدا بەکارهێنراوە باشە یعنی کرۆکی ئەم بابەتەی تۆ ئەوجا یان بیرۆکەیەکە یان ناوێکی تایبەتە دەکرێت ناوی وڵات بێ دەکرێت ناوی چیایەک بێ بۆ منە هیمالایە ماونتن بەوشە ئەگەر ناو بێ دەبێت ناوی تایبەت بێ ئەگەر ناو نەبێت دەبێت بیرۆکەیەک بێ ئێستا ئێمە یەک دوو تاقیکردنەوە دەکەین بە شێوەیەکی عملی بۆی بزانین کە چۆن ڕێگا غەڵەتەکە کامەیە و ڕێگا ڕاستەکە کامەیە کە چۆن بتوانین گەڕانی توێژینەوە بکەین لە داتابەیسی گوگل سکۆلەر من تەنیا دوو کیوەردم ئامادە کردووە هەروەکو تێبینی تەقەن دەتوانی ملیۆنان کیوەرد تاقیب کەوێ لە گوگل سکۆلەر ئەوەی من تاقی دەکەمەوە تۆ دەستوانی لەسەر هەر کیوەردێک یان وشەیەکی سەرەکی دیکە تاقیب کەوێ هەمان ئەنجامت دەداتێ لە ڕووی ژمارە و نا لە ڕووی چۆنیەتی کرداری ئەنجام کرداری باوڵین گەڕانەکە باشە ئەگەر وا دابنین ئێمە بەحسێک دەکەین لەسەر مەسەلەن تینێج سموکینگ یعنی جگەرە کێشانی هەرزەکارانە یان ئەو جگەرە کێشانی کە لە تەمەنی زدووی ژیانی ئینسانەکاندا باشە با بڵێن ڕوودەدا لەگەڵ مەسەلەن پریمەچوەر دەث واتە مردنی پێشوەختە باشە مردنی پێشوەختە وشەیەکی سەرەکیە بەڵام مردن وشەیەکی سەرەکی نییە لە بەحستە مردن وشەیەکی گشتیە کەواتە وشەی گشتی نابێتە وشەی سەرەکی وشەی سەرەکی پێناسەیەکی دیکەی ئەوەیە کە دەبێت بیرۆکەیەک بگەینە بۆ نمونە جگەرە کێشانی هەرزەکارانە ئەمە بیرۆکەیە کەواتە بەیەکەوە جگەرە کێشانی هەرزەکارانە دەبێتە وشەیەکی سەرەکی بەڵام ئەگەر توێ بڵێیت جگەرە کێشان بەتەنیە وشەیەکی سەرەکی نیە بەڵام ئێمە ئێستا تاقیان دەکەینەوە بۆ نمونە جگەرە کێشانی هەرزەکاران یەک وشەکان وەردەگرین دوای کیوەردەکەوە بۆی بزانین جیاوازێکەکە چی ئێستا ئێمە تینێج مەسەلەن تینێج بەتەنیا سێرچ دەکەین باشە ئەگەر تەماشاکەین لە گوگل سکۆلەر تینێجمان سێرچ کرد یان با بڵێین سموکینگ بۆ نم سموکینگ یەکشت لێرە زۆر گرنگە ئەگەر ئەوەی لێرە من تەحلیلی دەکەم تەماشاکەن لێرە نووسراو ئەباوت 3,750,000 ریزڵتس یانی چی یعنی تەنیا وشەی سموکینگماندا بە گوگل سکۆلەر
3,650,000 دکومنتی پیداین واتە تۆ بۆ گەڕانی وشەی سموکینگ یان جگەرەکێشان بگەڕی 3,650,000 بابلین دۆکومێنتی زانستی پێدا ئەجا بکما ئەگەر کتاب بێ بەحس بێ یان ئەتروحی دکتۆرا بێ یان شتێکی دیگەیان کۆنفرانس پیپەر بێ کێشە نیە چێ دەتوانی 3,650,000 دۆکومێنت بەڵگەنامە بخوێنێتەوە کەواتە ئەم گەڕانە کەس ناتوانێت کەواتە ئەم گەڕانە گەڕانێکی هەڵەیە بۆ لەبەوەی سموکینگ ئیز نۆت ئە کیوەرد یعنی وشەیەکی سەرەچی نیە کەواتە ئێمە دەبێ وشەی گشتی واس لێبێنین بچین بۆ وشە سەرێشەکانی بەحسەکەی خۆمان وشەی سەرێشەکان بەکاربێنین لە گوگل سکۆلەر کەواتە ئێمە چ دەکەین تینەیج زیاد دەکەین تینەیج سموکینگ گوتمان تینەیج سموکینگ کایەک بێ کۆبەکاردێنرێ واتە جگەرەکێشانی هەرزەکارانە دەبێتە بیرۆکە شتێک کە بوو بە بیرۆکە مانایەکی بە تۆ بەخشی کەواتە دەبێتە چی دەبێت بە کیوەرد دەبێت بە وشەی سەرەچی ئێستا ئێمە ئەو ژمارەی تازە لە بیرتان بێت 3,650,000 بوو 3,650,000 دۆکومێنت کە تازە تەنیا وشەی سموکینگمان بەکارهێنا ئێستا ئەو جارە چمان کرد تینێج سموکینگمان واتە وشە گشتیەکەمان گۆڕی بە وشەی سەرەچی ئەگەر تەمەشاکەی بوو بە 140,000 دۆکومێنت بۆچی ئەم گۆڕانکاریە سەرەچی ئێستا من لای خۆم دەنووسم 3,650,000 یەکەم جار وشەی گشتی دواتر 140,000 140,000 چی؟ تینێج سموکینگ واتە ئێمە گەڕانی وشە سەرەچیەکەمان کرد لە 3,650,000 دۆکومێنتەوە یان بەڵگەنامەی زانستی ئەکادیمی بوو بە 140,000 دۆکومێنت تەمەن جیاوازیەکە زۆر زۆرە وایە بەڵام هێشتا چی دەتوانێت 140,000 دۆکومێنت 140,000 بەڵگەنامە بخوێنێتەوە تەنیا بە خاتری ئەنجامدانی بەحسێکی 5 لاپەڕی یان 10 لاپەڕی چونکە بەحس ئەگەر ماستەر و دکتۆرانە بێ 5 پەر 10 پەر 15 پەر 20 پەرە لە زانستە کۆمەڵایەتیەکان و مرۆڤایەتیەکان عادەتەن کەمێک زیاترە دەکرێت هەتا 30 پەڕش بڕوا لە زانستە پەتیەکان دەکرێت 10 پەڕ بێ دەکرێت 8 پەڕ بێ لە ڕاستیدا کەم 30 هەیە کەواتە تۆ بۆی دەلاپەڕە بنووسی ناتوانی 140,000 دۆکومێنت بخوێنیەوە کەواتە ئێستا ئێمە ئەم گەڕانەشمان هەڵەیە وشە سەرێشەکەمان داناوە بەس هەڵەیە چ دەکەین دێن دەستکاری دەکەین دەستکاری وشە سەرێچەکە ناکەین بە شتێکی بۆ زیاد دەکەین ئەویش ڕێگا ڕاستەکەی گەڕانە لە داتابەیسی گوگل سکۆلەر ئەوانەی کە شارەزایان لە زمانی ئینگلیزیدا هەبێ شتێکی بێتە کۆتیشن ماکس کۆتیشن ماکس نازانم بە کوردی بە دیاریکراوی چی پێدەوترێ بەڵام ئەوەیە کە تۆ دوو فاریزەی بەشی سەرەوە هەیە دەتەوێن وشەیەک بخێن نێوانیان ئێستا ئەگەر بە وێنە پیشانی دەدەین دواتر دەتوانن تێبگەن پێ مەسمانچی ئەو دوو فاریزەیە کە لەسەرەوەی بەشی سەرەوەی وشەکە ئەگەر تەمەشاکەن کەواتە ئەوە لە ئینگلیزیدا پێدێت کۆتیشن ماکس واتە شتێکت تێ دەیهاوێنیا ئەونی دوکانە بەمبەستی ئەوەی کە ئەمە ئی کەسێکی تایبەتە بەو مانایە دێ ئێستا ئێمە تینێج سموکینگمان هەبوو 140,000 ڕیزەڵتی پێداین ئەنجامی پێداین 140,000 دۆکومێنت ئێستا بە هەمان شێوە تینێج سموکینگ دەگەڕین واتە لە کیوەردەکە لە وشە سەرەچیەکە هیچ شتێک دەستکاری ناکەین تەنیا چمان کرد تینێج سموکینگمان دانایەوە بە وەکو خۆی تەنیا کۆتیشن ماکسمان زیاد ئەو فارزانی کە باسم کردووە هەر وەکو دەیبینین لە پێش و پاشی کیوەردەکە تەبەن لە پێش و پاشی کیوەردەکە بۆ هەر وشێک دانادرێ هەموو کیوەردەکە بەیەکەوە هەموو وشە سەرەچیەکە بەیەکەوە چیە لە سەرەتا و کۆتاییەکەی دادرێ ئێستا سێرچ دەکەین سێکە بەڕێزان نووسراوە 6030 دۆکومێنت 6030 دۆکومێنت ئەگەر هەڵت نەبم بەڵێ یعنی چی؟ ئێمە تینێج سموکینگمان بەکارهێنا 140,000 ڕیزەڵتی پێداین 140,000 دۆکومێنت ئێستا تەنیا بە بەکارهێنان یان زیادکردنی کۆتیشن ماکس بەبێ ئەوەی بیرۆکەکە دەستکاری بکەین بەبێ ئەوەی کیوەردەکە دەستکاری بکەین بەبێ هیچ شتێک ئێمە گەڕانەکەمان لە 140,000 بوو بە 6,000 تەبەن ئەمە دەستکەوتێکی زۆر باشە ئەمە گۆڕانکاریەکی زۆر گەورەیە بەڵام هێشتا تۆ ناتوانی 6,000 بەڵگەنامە بخوێنەوە بۆ ئەوەی 5 پەڕ بنووسی یان هێشتا ئێمە ئیشەکەمان لە نیوێ ڕێگادایە چۆن بڵێم ئەگەر بە کوردیەکی پەتی یان بە کوردیەکی عەشایری خۆمان قسە بکەین ئیشەکەمان هێشتا لە نیوێ ڕێگادایە ئێمە ناتوانین 6,000 دۆکومێنت بخوێنینەوە کەواتە هەتا ئێستا ئێمە ئیشەکەمان بەباشی کردووە بەڵام تەواومان نەکردووە ئیشی دیکەمان پێویستە بابزانێ ئەو ئیشە چۆنە بەڵام پێش ئەوەی بەردەوام بین ئێمە گەڕانمان کرد بە وشەی سەرەچی 3,650,000 بوو ئەمە ڕێگا غەڵەتەکەی ناتوانین ئەو کارە بکەین کەواتە چ دەکەین کیوەرد بەکاردێنین کیوەردمان بەکارهێنا
لسیم لی نحصوت بنزه هزار و بو بس 140,000 دکمن. اول رجای که راسته بلام نیو راسته. یعنی بو چون گران من کرد به کوتیشن مارکس. هر کاتی گران دکه ل گوگل سکولر به کوتیشن مارکس واته انجامی کرد بدست نکه. با شواز زانستی کی. واته اوش تانی کتو دتی بدست نکه. لونی زیادتر دست که لونی لونی کمتر دست که. کاته به کوتیشن مارکس هیچ گرانی ل گوگل سکولر به بونی نیه. باشه استایم ل 140,000 و تنیا با کوتیش مارکس که من به 6,000 دکومنت بلام ایم راضی نین باش که ایم 6,000 دکومنت ما پی نخوند ریتو اما هوکاری یکمی هوکاری دومی اویه تو هر بحث گنزامی داده یک کوتی بگورن یک وشی سرچید نیه عادتا زیاتر لوشی یکی سرچیتیه همو بحث یک زیاتر لدو وشی سرچیتیه بل یعنی کم دود هر هه او بو کاتی گران بکای دینی لهمو بحث یکیش که بو خوی بلاو دکریتو عادتا زیاتر لدویتی دای راستی الان دکتری تو دو با سه با چهار با کار بینی با گران ل گوگل سکولر است اما چی دکن؟ اند دادنی وشی سرچی دوم دادنی وشی سرچی دوم اگر بیتم بی ل سرتا باس من که premature death مردنی پیش وقته premature death باشه طبعا است چند وشی سرچی من هست دو چه هی ل نیوانین اند اگر دقت تان دا به اند که با کپیتال لترز نوسرا با وشی بابلین با پیتی گوره نوسرا ل زمان انگلیزی دا من هند یک سرچ ساوه خیندو متوا ل راستی دا دل دبی ل گوگل سکولر که اند ل نیوان کیورد یک و کیورد یکی دیگه با کار دهندره دبی با کپیتال لترز بنوسره بوتی چون که اگر با سمال لترز بنوسره انجامی که زور زیاتر ل لود پیدا ده امن تاقیم کردو تو ام قصه هندک زر راست بو هندک زر راست نبو براسته که وقتا پیم موایا اون دایی من تیگشت مموایا که تو اندکا با سمال لیترز یعنی با کپیتال لیترز دینوسی کشه یکی اوتونیه وابزنم بلان بوی تو چون دلیش هندک شده بابلین اوانی که شبهی تیگه اوانی تو دوانی خود لو شبهیر اکسر با دور بگری اکسر اند با کپیتال لیترز منوستن با پیتی گوره باشا چی معنیه؟ دو کیورد معنیه. کیورد یکم چیه؟ تینیج سموکینگ. واتا جگره کشانی هرزه کارانه. کیوردی دو هم چیه؟ premature death. باشه؟ واتا مردنی پیش وقته. یعنی ده معنیه لم بواره ده تویش نو یک انزام بدهین. باشه. که تک دو کیورد بکر دهینی واتا تو با گوگل سکولر دلی زیادتر ام بابتن باورد کوا. واتا استا چاوروانی ایمه. توقعات ایمه. اوه که ام 6,000 زور کم بیتو. زور کم بیتو بو چکه تو به یک کیورد لسی میلیون حسوت بنزه هزار و هنات بو 6,000 ادی دو بگو دو کیورد بگاد بشوی استا کریک دکین لشش هزار و بو به 499 دوکومنت اگر تماشا کن دی بینین لینه وایا بو به 499 دوکومنت ان بابین 500 بلگنامه پیدای سی که لشش هزار بو به 500 بلگنامه بو چی اویشه وایلی هات بود چون که امروز راسته که گران من لذت بیسی گوگل بکاره نوا زیادتر لکی ورد یک منه زیادتر لوشی سرکی منه طبعا زنیاره که دیگه آواه که تو تا کی ورد زیادتر بی تا وشی سرکی زیادتر بی ام جمعه کمتر دکا بودی چون که بر تسک بونو رو ده ل گران کده به معنای که دیگه تو با گوگل سکولر دلی که تک دو کی وردی پیدای وشی سرکی یعنی سه کی وردی پیدای با گوگل سکولر دلی تنیا او دکومنتانم پی بده که وشی تینی سموکینگ یعنی بابلین وشی سر چی تینی سموکینگ و هر واقع پریمه چو دیتی بیک او تیدا که با تو و تا بیک او لیک لهمه او دکومنتانی که پیم داره دبی او دو وشی سر چی لهر همیان ده ده بیک او نگ لو دکومنت یک ده تنیا تینی سموکینگی تیابه لی دکومنت یکی دیگه ده پریمه چو دیتی تیابه نه او غلطه دبی تینیش سموکینگ و پریماچودیت هر دوچان پریماچودیت هر دوچان به یک کوبو بوده و لهمو او دکومنتانی که گوگل سکولر به من پیمانده است. اما نمونه یک کم اگر تماشا کنی تینیش تابکو سوری تباکو یوز بلا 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 دیتا استیمیتس فرام دی تینیش اگر تماشا کنی لپیش نوسرا بگو و اتام کتابه دواتر با بول دواتر با توخی نوسرا پریماچودیت تینیش سموکینگ یعنی چی؟ یعنی لام کتابه ده هر دو وش سرش یک بونی هی لیم کتاب دا هر دو وشته سرچه گبونی هی تو اتا اینا با گوگل سکولر دلین که هر دوکومنتانه من پیدا که هر دو کیورد که یعنی وشته سرچه که ده فرصت تو نوتنو دوکومنت یعنی بابلین 500 دوکومنت
شتێکی ئاسایییە بخوێندرێتەوە دەخوێندرێتەوە بەڕاستی یعنی تۆ دەتوانی لە مانگێکا لە دوو مانگدا 500 دۆکمنت بخوێن چونکە ئەم دۆکمنتانە ئەگەر بەشێکی زۆری بەحس بن ئەو بەحسانە من کە لە گۆڤارەکان بڵاوکردن دەکرێت دەلاپەڕە بێت دەلاپەڕێت تۆ توانی لە ساعاتێکا لە دوو ساعەتە لە نیو ساعەتە سوزانە بیخوێنن بە پێی زۆری خوێندنەوەی تۆیە ئایا بۆ خوێندنەوەی تەواوەتی دەگەڕێ ئایا بۆ مەتەدۆلۆجیەکەی دەگەڕێ ڕێبازی توێژینەوەکەی یان شێوازی ئەنجامدانی توێژینەوەکەی یان بۆ ئەنجامەکانی دەگەڕێ یان دەتەوێت پوختەیەک لە توێژینەوە کە بزانین دەگەڕێ دەوەستێت سەر تۆ ئەم دەلاپەڕی بە ماوەی چەند دەخوێن دەوەستێت سەر ئامانجی خوێندنەوەی تۆ لەوە بەڵام بە شێوەیەکی گشتی هەموو کەسی توانی 500 بەڵگەنامە بخوێنێتەوە بۆ توێژینەوە بۆ ئەنجامدانی توێژینەوەک لە ماوەی دوو مانگدا سێ مانگدا شەش مانگدا سوزانەوە دەوەستێت سەر کەسەکەی بەڵام ئەگەر مانەوەی کەمی بکەینەوە چۆن کەمی دەکەینەوە ئێستا دەتوانین کۆنتەکستی بۆ زیاد بکەین کۆنتەکست یانی سیاقی بۆ زیاد بکەین چوار سێوار واتە بابەتی جگەرەکێشانی هەر زەکارانە لەگەڵ مردنی پێشوەختە دەمانەیە توێژنێک لەسەر ئەم بابەتە بکەین بەڵام لە کوردستان کەواتە ئێستا ئێمە دەمانەوێت بزانین ئەم بابەتە لە کوردستان چی ئیشێکی لەسەر کرا واتە دەستگا زانستییە تەندروستیەکانی کوردستان دکتۆرەکانمان زانکۆکان بواری پزیشکی کۆلیژی پزیشکی توێژینەوەی چەند توێژینەوەیان تا ئێستا کردووە لە کوردستان کە باس لە مردنی پێشوەختە و جگەرەکێشانی هەرزەکارانە بکە یان با بڵێن پەیوەندی نێوان مردنی پێشوەختە و جگەرەکێشانی هەرزەکارانە چییە ئێمە نازانین چییە بۆ ئێشە توێژینەوە دەکەم نیە دەمانەوێت بزانین کەواتە ئەندێکی دیکە زیاد دەکەین بورن ئێستا چمان زیاد کرد کیوەردێکی دیکەمان زیاد وشەیەکی سەرەکی دیکەمان زیاد کرد باشە بۆچی زیادمان کرد دەمانەوێت بزانین ئەم بابەتە لە کوردستان چۆنە یعنی ئیشەکەی ئێمە ئەوەیە دەمانەوێت بزانین لە کوردستان چەند توێژینەوە کراوە لەسەر مەسەلەن لەسەر ئەو بوارەی کەواتە ئەوەی کە گرنگە بۆ ئێمە ئەوەیە ئێستا کوردستانمان زیاد کرد و پێشبینی ئێمە ببوورنەوە تەمەن مایک کراوەتە و تەلەفۆنی ڤایبەرش داوا لێ بم دەکەم بابین چمان زیاد کرد ئێمە کیوەردێکی دیکەمان زیاد کیوەردی سێم کیوەردی سێم چیە کۆنتەکستمان زیاد کۆنتێکست دەبێتە سیاق بە عەرەبی وا بزانم بە کوردی دەبێتە چوارچێ واتە شوێنێکمان بۆ گەڕانەکەمان زیاد کرد باشە گەڕانەکەشمان لە شوێنێکە لە ناوی کوردستان جا دەکرێت تۆ هەر شوێنێکی دیکە زیاد بکەیت دەکرێت شارێک زیاد بکەیت چوزانم یعنی ئەوان بەدەستی خۆن بەرتەسکی دەکەیەوە ئێستا ئێمە کە وشەیەکی سەرەکی دیکەمان بۆ زیاد کرد چکە وتمان وشەی سەرەکی چییە بیرۆکەیە ناوی گشتی نابێتە وشەی سەرەکی بەرمنە دەڵێ ڕووبار یان دەڵێ شار نابێتە وشەی سەرەکی بەس ناوی شارێک بنووسی دەبێتە وشەی سەرەکی وشەی سەرەکی بڵێ چونکە هەموو ناوە تایبەتەکان وشەی سەرەکی ئەوە لە ئینگلیزی دەوێتە پرۆپەر ناونس ناوی شار ناوی وڵات ناوی ڕووبار ناوی چیاکان ناوی سەرکردەیەک ناوی کەسایەتێک ئەمانە هەموویان وشەی سەرەچین بۆ چونکە وشەی تایبەتن لە بنەڕەتدا واتە هەموو ناوێکی تایبەت ئەوانەی پسپۆڕیان زمانی کوردی بێ لەوانەی باشتریش لێمان تێبگەن هەموو ناوێکی تایبەت دەکرێت ببێتە وشەیەکی سەرەکی بەنمونە ناوی کوردستانمان نووسیوە یەک وشەیە بەڵام هیچ ناوێکی گشتی یان فرمانێک نابێتە وشەی سەرەکی کەواتە ئێمە دەبێت وشەی سەرەکی یان دروستی بکەین یان بۆ خۆی لە بنەڕەتدا ناوێکی تایبەت بێ ئێستا کوردستان یەک وشەیە پێویستی بە دروستکردن نیە لەبۆی بۆ خۆی ناوێکی تایبەتە ئێستا سێ کیوەردمان هەیە پێشبینی ئێمە ئەوەیە کە ئەم 499 زۆر زۆر کەم ببێتەوە زۆر زۆر بۆ لەبەر دوو هۆکاری سەرەکی یەکەمیان ئەوەیە کردوومان لە دوو کیوەردەوە کردوومانە دە بە سێ کیوەرد ئەوە ڕاستە خۆ بە گوگل سکۆلەر دەڵێن ئەو ژمارەیەمان بۆ دابەزێنم ئەو 499 ئەوەی کە دەیبینین لێرە ئەوە یەک هۆکاری دووەم ئەوەیە زانستی تەندروستی لە کوردستان ئێمە هەموومان دەزانین بە شێوەیەک گشتیەکەی ئەوەی کە خەڵکی ئەوامیش بیزانێ بە شێوەیەکی گشتی لە ئاستێکی زۆر پێشکەوتوودانیە لە ئاستێکی زۆر پێشکەوتوودانیە ئەم قسەیە دەزانم قورسەری بیکەم بەس ئێمە مەبەستمان لە ڕووی ریسێرچەوە زیاتر لەوانەیە بکەین یان با بڵێن بە شێوەی گشتیان ئێمە کێشەی تەندروستیمان لە وڵاتە زۆر لە ڕووی ئیدارەوە بێ لە ڕووی هەشتێکی دیکەوە بێ بەڵام با ئێمە ئیشمان بەوە نیە ئەو بابەتی ئێمە نیە بابەتی ئێمە ئەوەیە پێشبینی ئێمە ئەوەیە جگەرەکێشانی هەرزەکارانە یان پەیوەندی نێوان جگەرەکێشانی هەرزەکارانە و مردنی پێشوەختە کەمترین توێژینەوەی لەسەر کرابێ لە کوردستان بەڵام ئێمە تاقی دەکەینەوە بۆ دڵنیای خۆمان بە شێوەیە زانستیەکەی تاقی دەکەینەوە ئێستا ئێمە ئینتەر دەکەین بزانین چەندە لە 499 بوو بە چی ئەگەر سیرکەن بوو بە سێ دۆکمنت سێ بەڵگەنامە واتە 500 دۆکمنت بوو بە سێ دۆکمنت بە سێ بەڵگەنامە یانی چی ئەوە یعنی بابەتی مردنی پێشوەختە و لە پەیوەندی بابەتی یان مردنی پێشوەختە لە پەیوەندی بە جگەرەکێشانی هەرزەکارانە لە وڵاتی کوردستان یان بابەین لە هەرێمی کوردستان کەمترین توێژینەوەی زانستی لەسەر کراوە کە لە ئینتەرنێت دابوونیە دووبارەی دەکەمەوە بە هەڵە قسەکەی من وەرنەگیری یان دوایی
ام قصه دكتور و ام كان خلقي دي كيليبي ام دلم اوي كلا انترنت داندراو لو اني توجنويك لم بوارك رابي ولا انترنت دانن ابي ل رفي زانكو يك مكتبه يك داندرا اما بس هناك اول انترنت داندراو بيوندي تينيج سموكينج بريماتشور ديث ان كردستان ان كردستان اوي كلا سالبرت ساي خمانه بشوي كي زانستي تواني ماني بشاينين سي ريزلت سي توجنو هي ان بابلين سي دوكومنتي زانستي هي كواتا تو إيشي تو لقران لتويج جنوي رابردو وات أبحاث سابقة يعني لتشار ريفيو بإنجليزي يعني بكوديش تويج جنوي كاني رابردو كده تيو بو تويج جنوي خود بكاري بياني وكو كشابتري دوم عادة بكار دين دري بمشوي قراني بودكين باشا برتاس كده كينو ليرا خالق زور زور مهمة إما نابي دخوش من بوي كا لسي مليون وحوصتو بنزا هزار دوكومنت وهنا معنات سي دوكومنت أما معنى يواني كم كرنوي جمار طبعا شوازي قرانا كمان راسته بس معنى يواني كم كرنوي جمارك راست به يعني سي مرزني امشتد ايما دل خوشكا بو تونك من بوخم اختصاصي من انجليزية بابتي ام تندرستي اختصاصي من نية كواتا دبي او كسي تويجنو دكا يعني بابلين او كسي قران لانترنت لجوجل سكولر دكا دبي بسپوري که بسپوري خوي به بو لبر اوي که ام کیوردانه بشوي کی راست به کار بینه یعنی سی ام کیوردانه بشوي کی راست به کار بینه یعنی سبب من لوانی گلو کیوردانه حالا به مثلا دبی تو کیورد یعنی شی سرچی پیوندی در به بحث کی خود به کار بینه اگر بو شی کی سرکی زیاد دانه به گوگل سکولر لکاتی گران یعنی کم دانه به کاریگری نک هيا کاریگری راست و خوي لسر پروسه گران کی تو هي کاته لره دا آمان زی اما کم بریتینیا لکم کنوی دکومنت کان لحظ 4 میلیون و 3 میلیون و بو دکومنت چون که از نیا اوش در راست بی آمان زی اما اوه کمبینیشن آف کیوردز واتا چی ام کمبینیشن ام پیک اوهی ام پیک اوهی ام چند کیوردی اما بکاری دینیم همیان راست بن بیک و بکار بیندرین چون دزانی راستا او کسا شارزایی هیل بارکی خویده دزانی کیورد راستا کان چین تو دخوینی و ریسیچی دیگه یعن بحثی دیگه دخوینی و دزانی و بحثانه هندک وشي سره چيله زور غلو بحثانه بلاو ده دوباره ده بيتو بوتي دوباره ده بيتو چونكه وشي کي سره کي لو بواره ده تو تيشنو ده کي لو بواره ده تو تيشنو ده خنيوه كواته دكري دوباره ببنو تو بم شوي ورده ورده طبعا من پروسه بعد بخويت بون به تويجري زانستي پروسه شتګني له ماي سالي كابتواني به بي تويجري کي سرکوتو يعني اكاديمي کي سرکوتو له ماي پنس مانګ دله ماي دو سال پيست بكاته فيربونيش در باره تويشنو به همان شو پيستي بكاته كاته تو لګل به سرچوني كاته رو انګليز دله د پاسيج اوف تايم تو فيري او دبي يعني همو مان فيري او دبين كه او کیورد او شسر چاين لو بواره ده كمانن كاته او ګرنګ نه او يمد خوش مان بكا بابزاني كمان جمارك كما اوكي يمد تاولي بونو نه به شو يني اگر سری لایت سپی شاشه کمان بکن به هیلی سوریان برنگی سون استرا اینی تایم او کلیکی لسر کرا و بوین برنگی سون کرا یعنی چی اینی تایم؟ یعنی به گوگل سکولر دلین لهر کاتی که سال لهر کاتی که جیان دا بومن دا کریم توش نوانا 1950 بن 2020 بن 2000 بن اما دیاری من نکردو با گوگل سکولر بلین او توش نوانا پیب دا تنیا لسال 2000 بلاو کراند یعنی تنیا لسال 2020 یعنی تنیا لپنس سالی سرطای 2000 اوان نه اما نسوی معنی کلیک معنی سا اینی تایم کردو باشا کواتا کلیک لسا اینی تایم بکی واتا با گوگل سکولر داری هر کاتی کی جان بی باشا دوائی اول اگر اول لاب بین کلیک کن لسا سنس 2020 یعنی او توی جنوانه من پیب دا لم بواری دا لکردوستان ازام درابه تنیا لسال 2020 تو اندک زرده توی بزنی توی راست ترین ببوره یعنی بابلین تازه ترین توی جنوانه چی اگر تماشای کن وگلای او دلی didn't match any articles published since 2020 واتا ام گرانی تو ام سی گوشه سری چی دامن نوا هیچ انزامی کی نیه لس بو لبروی ل 2020 دا هیچ توی جنوانه کی زانستی لکردوستان دا انزام نداره و لسر پیوندی نیوان مردنی پیش وقتو لگال بابلی مردنی پیش وقتو تینیج سموکینگ گزگاره کشانی هر زکارانه ای باب زنی ل 2019 since 2019 since یعنی ل وقتو نگله بابلی ل وقتو ل 2019 و تا اصلا به همان شه و هیچ من پی نده که وقتی ل 2019 و حتی امرو هیچ تک نکره و لسر پیوندی نیوان مردنی پیش وقتو گزگاره کشانی هر زکارانه ل هرمی کردستان ل 2016 و حتی امرو since 2016
اگر تماشاکەی ریزەڵتەکەمان بوو بە دوو کەواتە ئەو سێی هەمان بوو دوانیان لە نێوان 2016 بۆ 2019 بڵاوکراوە، یعنی دەکرێت بڵێن لە سەرەتای 2016ەوە هەتا کۆتایی 2018. ئەگەر ئەوانت کلیک نەکرد، شتێکی دیکە هەیە لە خوارەوە، نووسراوە کەستم رینج. باشە، کەستم رینج یعنی تۆ بۆ خۆت دوو ساڵ هەڵبژێرت نێوانی 2000 بۆ 2002. بۆ نمونە دەتەوێ بزانی لە 80 هەتا 85، ساڵی 80 هەتا 85 لەم بوانیدا لە هەرێمی کوردستان چ ئەنجام دراوە. ئێمە مەسەلەن دەنووسین لە 2000 باوا دەبین ئەوش بکەینە مەسەلەن 2001. باشە، ئەو جارە سێش دەکەن. ئێستا یانی چی؟ یعنی ئێستا ئێمە بە گوگل سکۆلەر دەڵێن ئەو توێژینەوانەی کە لەم بوارەدا لە هەرێمی کوردستاندا ئەنجام دراوە پێمان بدە تەنیا لە نێوان ساڵی 2000 بۆ 2001، واتە لە پێش 2000 و لە دوای 2001 هیچ توێژینەوەیەکە پێ نادا. بۆ چونکە ئێمە بۆ خۆمان و ئامانجەوێ ئیشمان بەو ئیشەیە. مەسەلەن تۆ بۆ ئامانجێکی دیاریکراوەت هەیە لەوەی دەتەوێ بزانی مەسەلەن بووی بە وەزیری تەندروستی، دەتەوێ بزانی لەو ساڵەدا چ کراوە، وەکو مێژ، وەکو زانیاری، وەکو هەمووانە کەواتە ئێمە هەڵدەبژێرین. لە نێوان 2000 بۆ 2001 ئەنجامەکەی سەفرە، واتە لە نێوان 2000 بۆ 2001 هیچ توێژنەوەیەکی زانستی لە نێوان پەیوەندی نێوان سەبارەت بە پەیوەندی نێوان مردنی پێشوەختە و جگەرەکێشانی هەرزەکانان لە کوردستان ئەنجام نەدراوە. ئەمە تەنیا نمونەیەکە، واتە ئەمە تەنیا نمونەیەکە ببوورن، تەنیا نمونەیەکە کە چۆن بە شێوەیەکی سەرەکی، بە شێوەیەکی زانستی، بە شێوەیەکی ڕاست گەڕانی ئینتەرنێتی لە گوگل سکۆلەر ئەنجام دەدەین بۆ لیتریچەر ریڤیو، بۆ بە ئەبحاث سابقە. باشە، تەوان گوگل سکۆلەر، بەکارهێنانی گوگل سکۆلەر زۆر زۆر لەوە فراوانترە، بەس بەهۆی ئەوەی کاتەکان وان و شتانە ئەمە بابەتە سەرەکیەکە ئەوەیە. ئەوجا وردەکاری زیاتریش با بڵێن تەوان لە دواتردا مەسەلەن وردەکاری زیاتریش سەبارەت بە بەکارهێنانی دەکرێت، مەسەلەن ئەو کەسە خۆی بگەڕێ. بۆ نمونە ئەگەر کلیک لێرە بکەی ئەو دوو فاریزەی کە کراوە، ئەم توێژینەوەیە بە شێوازێکی ئامادەکرا وەکو سەرچاوە پێدا. بۆ منێمە زیاتر لە زانستە کۆمەڵایەتیەکان و مرۆڤایەتیەکان ئای پی ئەی بەکاردێنین، کۆپی پێیستی کە لە فایلەکەی خۆت دانێت توێژینەوەکەی بە شێوازێک ببوورە، بەڵێ توێژینەوەکەی وەکو سەرچاوە بە شێوازێکی ڕاست بۆ دانایی و بە شێوەیەکی ئامادەکراوە. تۆ پێویست ناکە بزانی بینووسێ وشە بە وشە ئەمشوێ چێ ئەنجامی داوە 2000 ڕۆژیان لەوانە شارەزای لە شێوازی ئای پی ئەی دانەبێن هەر بابەتێکی دیکە، لێرە کۆپی پێیستی دەکەی لە فایلەکەی خۆت دایدەنێ بەو شێوەیە تۆ دەتوانی ئیشەکەت ئاسان بێ و کاتێکی زۆرت بۆ دەگەڕێتەوە. پێویست بەوە نیە مانوەڵی، یعنی بەدەستی ئیشەکەت تایپیکەی بینووسی. تەبەن بابەتی دیکەی زۆر زۆر هەیە لە گوگل سکۆلەر وەک باسم کرد، بەڵام نازانم کاتەکە چی لێ دێتەوە. مامۆستا هەژار چێ سەرپەرشی دەکا لێرە؟ من پێم وایە ئەوەی کە پێویست بوو بە شێوەیەکی سەرەکی باسمان کرد ئەوە شتە بنەماییەکانی سەرەکیەکانی بەکارهێنانی گوگل سکۆلەرە. تەبەن بۆ کەسێک بیەوێ کە شارەزای تەواو ورد لە گوگل سکۆلەر بەکاربێنە، ئەو کەسە دەبێت خۆشی بە دوای دابگەڕێ، وردەکاری زۆر زیاتر هەیە لە ڕاستیدا لە گوگل سکۆلەر. پێم وایە من شتێکی ئەو تۆ نەماوە. ئەوجا نازانم مامۆستا هەژار بەڕێز دێن ئەوانەی دیکە کە سەرپەرشتی دەکەن و یان هەر کەسێک پرسیارێکی هەیە بە چاوان. دەستەکان خۆش بی دکتۆر. بەڕێزان دکتۆر هەژار، مشکلێکی ئایتی لۆ دروست بووە، لێ نەیتوانی داخل ببتەوە، قەتا بووە لۆی. ئێستا ئەم لە زیاد مامۆستا هەژار بەشداری دەکەم. ئەو بەڕێزانی کە پرسیاریان هەیە دەتانن ڕاهیزهان بکەن، ئەمەش ڕێگەیان پێدەین کە پرسیارەکەیان بکەن. ئێستاش دەتانن ڕاهیزهان بکەن، ئەمە دەبینین و پرسیارەکانتان وەردەگرین. ئێستا پەیمان زۆراب هەیە، فەرموو پەیمان خان. ببوورە، من ناوم پەیمانە، دکتۆر پەیمان ئەگەر پەیمان ئەفونکە بوراوی بوراوی گیانەکەم. ڕاستەکەی سڵاتان لێبێ. ئەوەی ئەو مۆزوعی دوتی کاروان زۆر مۆزوعێکی بەجێ بوو و بۆ هەمومان ئیستفادەیەکی باشێ بوو لەو شێوازی گەڕانەی کە جنابی باسی کرد. دیارە لە عنوانی ناونیشانی توێژینەوەیەک بێ، جا توێژینەوەیەک بۆ گۆوارێک بێ یا بۆ ماسترنامەیەک بێ یا دکترانامەیەک، ئێمە لە عنوانەکەیە دائمەن چەند کیوەردەکەی بێگومان کو فەرمویان. بەڵام جاری وایە ئەو کیوەردانەش کرێ ئێمە پۆلێنەکەین بۆ دوو جۆر، ئەوانەی کە بڵێن ئیندیپێندنت ڤێریەبڵ یا دیپێندنت ڤێریەبڵ، ئەوانەی گۆڕاوی سەربەخۆ و گۆڕاوی ناسەربەخۆ. ئەوەی کە جنابی نووسیانە کیوەردەکان بێگومان وایە ئێمە لە دوو گۆڕامان هەیە، گۆڕاوی سەربەخۆ و گۆڕاوی بڵێن ناسەربەخۆ. لێرە ئەو دوانە پەیوەندیان بەیەکەوە کامە کاریگرە سەر کامەیان هەیە. بۆیە شێوازی گەڕانەکەی جنابیان کە فەرموویان زۆر تەواوە،
با کیور دگری با تایبتی کیور دانه که نایو تایبتی بن و اشتران ایما با ویریبل بگرین بایم دست خوشی لیکن و هیچ پرسیار کمیت ناوتم او تیبینیا باس کم لوانه دو تکوانی باسی کرد ببلام او بشو از افتر باسی کرد دستان خوش بیو شوی کشا دور سپاس دکتر جان دست خوش دکانی زنبیش خوش برز کاغ محمد یوسف فرمو سیار کرد که سلطه دستان خوش بیه بابتگی زور وردو جوان بو بلام بتأکید من لبروی پسپاری باری کن کتدم شتی زورتر هیا و شتی قولتر هیا هر وقت پیشنیاری بو ایو بو ماموسا برزا ممکنه لویبیناری گیتر تواوکاری ام ویبیناری عرض کن بو اوی لگل تران آماده بو باکلاون یکی تواوی هبیه لسر موضوع اگا او خالق من امیام خالق گیتر بکم کل کومنتگان ها دیقتم دابینیم او ماموسا برزا باسی کردستانی کرد مرجنی او کردستانی لطایتلگان عبونی هبه ممکنه لناورو کی بخصگا اما پرسیاریان دیلو برزانه بولا کومنت تک دو کومنتم بینی ممکنه او شی کردستانی مرجنی لطایتلگا هبه ممکنه لناورو کی بخصگا هبه اویش خالقا او ماموسا برزا توانی رونی بکاته و زیادر لبدوی او پیشکش کار لیلا خالی سیم او یا که پرسیاری دو ماموسا برزا بکم آیا تو این کمبینیشنی بنمونه تو بدوای توپیکه اگری تو این کمبینیشنی دو کیورد بیکاوی دو دانیتر بیکاوا بله برای ممکنه بحث کرد هر لتایتل آیا لتوپیک آیا لبیرو کجیا دو لاین لخوی بگری ولی لکاته تو این تو دو جربو توپیکه یا خود سه جربو توپیکه سرچ بکی ام خالانه مرگ پیستی بالون کردن و زیادتر بیل لاین او برای زوا دستان خوش بود دست خوش بید دکتر دتوانم جواب دم و یعن تاوری پسیار کن یک به یک جواب بدین جواب دیو باشه فرمو زور باشه پیم وای اوی لیتی بیشتم سواره بسی شی سره چی کردستانی کرد کیوردی کردستان که من بوتی لگوگل سکولر که لکاتی گراند دامن نه و تی امر راست بلا مرزنیه کیوردی کردستان ل تایتلی بحث داره به. به اومه مسابقه و به آوانی دیکش که استرگلمان آبرزاین دیکه. ام کیورد دانم من که ل بوشایی یعنی ل شونی گرانی گوگل سکولر دانوا. اما معنی آوانیه که ام کیورد دانه دبی ل تایتلی او بحثانه داره بن که ام دمانه وی. یعنی ل تایتلی او بحثی که ام خو من انجام میدهیم. اما مرز نیه. کیورد که ام گرانی بوده که ل گوگل سکولر واتل هر شوینه کی بحث کده هبونی هبه دکیم کیورد دانم کیوردی کوردستان لو بحث یم د معنی انزام یبدن یعنی او بحث ک او بحثانی م گرانی بوله کین دکله کوتای کی ده هبه دکله انتروداکشن لبش سرتا ده هبه دکله پخته کی یعنی هر شوینه کی هر شوینه کی تشینه کده بونی به واته بکرنانی کیورد لګه شوینه گرانی گوګل سکولر معنی اونیه د یم کیورد دان ل تایتلی بحث کده هبن کیم د معنی بدینو نه لا هر شوينه كي بحثك دا هبه اما خاليكم بلام اگر بمعنى اوي خو او سي او بيروقي كي زور جوان اما اگر بمعنى تن كيورد ور بگرين ام كيورد انا جراني بوبكين لا جوجل سكولر يعني داتا بيس جوجل سكولر و بش معنى تنيا ام كيورد انا لو تشنواني كدا معنى اما بيان تنيا لا تايتل كان يان دا هبن دفاين جوجل سكولر واش ما بيردا چکه من باسم کرد از گوگل سکولر ورده کاری زور زوری تیه للای راست ببورن للای تسب او تن خطه هی سه خطی لبن یک کراوا اگر کلیکی لسر بکی کامل اک زانیاری زور پیدا لخوار مصراو سیتنگز کواته ایمه ده توانی چی بکن یعنی مصراو ادوانسد ریسه ببورن ادوانسد سرچ واته ده توانین ایمه گرانکی خو من زور زور ورتر بکنو بونمونه ده معنی سی کیورد معنی تنیا لانتردکشنی بحث اک ده همان به دو کیورد معنی د معنی تنیام کیورد معنی تنیا ل تایتل او بحثانه ده هبن ک ل ایم د معنی گراین بوکین کواته اوش بده سخه معنی بس من کړ ک گوګل سکولر ورده کاری زور زوري کی د توانی او کارب کی بو پرسیاری دوم هر سنه ستاسه درونه بو بلا مو یعنی بابن امن لیتی نه گشتم اگر دو کیورد به کو شتانه راسی زور دنیا نیم مبسیسیه ملام لیر تی بینه کی هندک جار تو ان وکو تو یجر او شی کوردستان به کار دینی ل تو یجنو کاند مالم دبینی هندک توجهی دیگه اوشی کردستان ریجن بکردن کردستان بکار نه این هریمی کردستان دا بکار هریمی کردستان بکردن که اتالیا دا امش دبی لواش دا زور وریابین اگر تو تنیا کردستان بکار بینی
لوانه تو شینوانه نداته که کوردستان ریجنی ته دا بکا هندرا اگر کوردستان ریجن بکار بینی هری می کوردستان بکار بینی هیچ کام لو تو شینوانه پینا ده که او تو شرای اندیکا کوردستان یان بکار نه ولت یو شینو کنه کوات اگر زانید هر کی ورد یک دو شوی هه یعنی دو شوی نو سینی هه بونمونه اکادمیک رزیلینسی هه هندو کان ناو هندیک تو شر دنسن اکادمیک رزیلینس هندیک تو شر دنسن اکادمیک رزیلینسی کوات ایم لیرج ده به وریابین که هر دو تو شر له حالت ده دنسن لنو کوانی بونمونه بو شوی ده تایمینگ کوردستان او کوردستان ریجن له حالت ده تایمینگ گران کب کی اندبه گران کاری که بو شوی دروز بکی و دبی زور وری آبین لواي تون که هندیک تیوجر تانیا دانوسن کردستان هندیک تیوجر نه دانوسن کردستان دانوسن کردستان ریچن دبی زور وری آبین هر وقایع کد اکادمیک رزیلینسی لزمان انگلیسی در دوکیان ناون آن دیمن بزنم اگر خالد نبود که وقت هندیک تیوجر اکادمیک رزیلینس بکاردن هندیک تیوجر اکادمیک رزیلینسی بکاردن که وقتا لیر د امش نه به بکینه حالوا اگر بکینه حالوا اینترنت کشم زدزد لواست دبی اگر بکنی هلوا که وقت همه اوتی جنوانمان پنادا که مبسمانه که وقت لکاتی گراند دبی بزنین هر کی وردک اگر شیوانوسینه کی دیکی هبو بالام همان معنی هبو دبی شوی دومیش بکار بین لکاتی گراند اگر نه گرانه که من پروسه کی نزانستی دبی و توشی چه شده بین و ابحث سابقه لیتی چه رویفی من زور حالا دبی هندک توی جنوان زم دراو ایمه نه هن بینین و در جرین انزم ندراو که وقت ایشه کی غلط من کرد بله نظر من ماون ایو ماون دنگوشت افن دکتر دستکارت خوش بی برایز نورسین ناوک با طور نوسنه دو توانی بسیار که فرمو بله زور زور سپاس لبو جناب دن براستی سپاسی اوفیسی جناب دشتان دکن براستی چیز زور جوان پشتشتان کرد سپاسی برای زیجده که این خوزگه زودتر اشتا پپه مانگو با چوکه او اطروح های کم تازه تاو کرو با محفلین یعنی اگه اشتا بکاری نبا اشتا زوز و آزاد تر بود دست آن خوش بید دوباره دست بینه چی گیز کم هیا اگر گرانوه لبو سر جنابی اوی بوشی اند دانا اگر او تاقیشم کرد یا اگر اوش پلاسش لگل دابنه یعنی کواتا کو خلاص همش جگای دگرید اول با آسانت کاریش که دزانون است عصری سرعی و زور زور سپاس تا نکم ممنون دست خوش به زور سپاس با زنیاری که راستی من بخوام شای پلاسم بکنه یا نه زنیاری که نویه بابا من اولای خوام دهی نوسم دست کن خوش به زور سپاس الو الو بله فرمو باش کار بیکتور بخیر بی فرمو کاکتور زحمت نبی سبارت باو اندی کباست که جنابت اما کاتی خوی لکلی زراعی دکتور اکرم او درسی پیگوتین ل 2003 فیری اوی کدین لجاتی او اندی اما زائد من دانا و حتا او باسی 2003 کم یعنی لکلی زراعی هولیر دکتور اکرم استالوان جماعت لیر جویان لیبی لجاتی اندکی دو زائدی دانا کو وشتی باش باش دای او یک دو آی او شهادیم کو دستکی تو مل دروی کوردستان ما زارکه دک شمنوسی دکتور امداد جوابی ندامه ا بله بس بابتی کی کار جوری یعنی او وبناری بله بله او زائدی یالم دکتور با اون زائدکه بوی ولامی دمو زایده که برای زانش گوگل سکوره این لبر دستی است. تو آن تعقیب کن و بلام همو انجام کن تقریبا سطح نود و چی ویده بیم. مرزی سطح اصل و چی بلام دتوانی بکاری بینی. من استاد بکار می ند جوازی که اتوی نبود. تقریبا 499 بود به 489 دکمنت. لنیوان تینش سموکینگ پریماتور دیت. باید زنابی راست که زور زور تعاویت که شکی اتوی تیانیه. تقریبا سطع نو تفنز وکو او انزام کن بدر دکی براس ما بس تمام بو کاکتور او ای 2003 عفوا یعنی دقر رز ملو جناب دکتور اکرم 2003 فیری او بابتی کردین اما نفسی عملی جناب تنها لزیاتی آن دکی اما زائدن دا انا بس لا گوگل سکولرین اما لو گوگل اعتیادی دا ماننا
راسته که اوجا پیش توش برای زکری که وش و تیو شی پلاس اندو زایدو منوسینج پلاس و کمانه همان معنا هنده. یعنی اول لونه کاریگری که هی اوی بیه که همان معنا هنده. اوش که دلیل 2003 خونتانه زور زور راسته. بالا می دی ایو گورتن لیم اوش کاریگریه. بو مسئله شهاده که گذاشته بودی و کاکتور. زور راست دستان خود. ما بستد شهادی او وبناریا. بله دکتر. جارکی دیکش پیوندی با جنابت کرد. گفتم که کام نتون او پاره کوب دم. 3000 5000. بله. زور باشه. نامو من لوب نیره لخدمت دبین وقتی باشه. اما نامی بتی بنیرم کاکتور دو ایگه. لوایبری یان لپیجه که نامو من لوب نیره لخدمت جنابت دبین. باش. باشه برازم. زور سپاس. برز دکتر احمد فرمو بسیارکت زور سپاس تان دکم برای من دو سوالمه یک لوانه مثلا حتی چند فریز یعنی کیوردز دتوانی بکار بین مثلا آند یعنی حدودی هی او یک دوش به نسبت زیادتر ولا توقع من دکر زیادتر دیتیل حبای لوی بناره مثلا استباسی ادوانسی کرد که دکتور کاروان یعنی بری اوشی باز بکرد و یعنی داناز لانش تیتری شبی و باش بو باز بکرد و حتی زیادتر دیتیل منزانی و چه هیلنا و گوگل سکولرک زور سپاس دست خوش بک اکتور بوس پرسیار کنید پرسیار یکم احمد توانی تا چند کیورد بکر بینین لگرانی گوگل سکولر دارن هیچ کسی که دنیا آمده من تا اصلا تماشام کرد و گرانم با کرد وشتانه جمعه ایک من پینا در بول من داله دو کیورد راست بیان ده کیورد راست بیان 20 کیورد پینس کیورد راستن ولی حقیقت که ایم خو من لنا اون پروسه اید یعنی بابلین تو جران که لنا اون پروسه اید تو هر که تنظر گران و شد بکی هر بشه یکی توماتیکی بود بدر دکوه که اگر کیورد لپینز و شش زیادتر بود هر بخوی هیچ اوی که پینا ده گوگل سکولر هیچ انزامه که پینا ده یعنی اما حقیقتی که اگر یعنی دبی کیورد لنیوان عادتاً اویک زور بکرده لنیوان دو بوت چوار سه زور باشه بته بونمونه تو بابتی که ته دته تویش نوید سر انجام بده سه راسترین توی بگوره سه راسترین کیورد یعنی شی سر چی بتوانی بدینی ول بوارکی خود دا اما یک ل جمار نمونه یکانه بو گران سه بکرنه سه کیورد بکیت چوار کیورد به پی پی وستی خود به پی اوشته ده توانی وایده بکی هیچ انزامه که پینده است ایم بونمونه امسا بتوانین با کردستانه که زیاد بکین استا باو شویه کردستانه که خویلی ده کینو استا چون او سیه بکین صفر کیورده که بو زیاد ده کین چون کیورده که بو زیاد که هیچ پیونده که بم بابتی امشتانه و نبه لکردستان بونمونه ده نوسین اند مثلا هاوانا هاوانا بابلین پایتختی نظام کولومبیا یا کوبا اشته کیوایا اما خود تی دگین که هیچ پیوندی لنیوان کردستان و کوبا نیه یعنی شاری هاوانا نیوایا یعنی که وقت اگر تو اما بنوسی یک سر صفر داداته مثلا بو لبروی کیوردکت غلطه کیوردکت من غلطه لیره که وقت گران لگوگل سکولر دوستی تسر شارزای او کسا لبوارکی خوید دا تا چنده شارزای لبواری تیوشنوکی تیده انزام داده و زایدن تا چنده ده زن سه راسترین، دو راسترین، چهار راسترین وشه سرچی بدینه تو بکاری بینه چون که combination of keywords راست بو انزامی راست داده ده راست نبو چون داله دست خالت داده یعنی تو نتوانی انزامی که باش بدست بینی که حتی وکو جمعه نمونه دو سه چوار زور باشه سه هر لهر دو چیم باشتره بلام لپینز و شش زیادتر به اهر هیچیت می ناده گوگل سکولر یعنی اما حقه تکه تر باری گوگل سکولر بس کس پید ناله اونده باشه آنه یعنی جمعه اگنی راست بی و جمعه اگنی حالا بی بلام تو تیه دگه که بکردی که گوگل سکولر بکردینی اگر کیوردی چوار و پینز و زیادتر بی مثلا هیچ انزامی که پیناده سبانه به پرسیاری دومی و تی بوتی زیاد بابتی زیادتر باولین دیتیل یعنی وردکاری زیادتر لراستی دا اگر وردکاری زورتر باز کن لوانی حتی دو کاجمیر و سه کاجمیرش بخیانی مدابتی ادوانس ریسیچه که وردکاری زور زوری تیده بونو من باس من کرده تیو ام کیوردانه تنیا لطایتلی و بحثانه ده هبن که تو ده تیو لادوانس ریسیچ ده توانی بنوسی این ده تایتل ده توانی بنوسی این ده انتردکشن بو خوی وات پیده دوائی کلیک بکه اوه یعنی بونمونه تو کشی یکی دیگه روبروی توی شهرانی کردستان با طوله استاده اون دیمین شهر زایم هبه باشه؟
تو ام قرانت كله جوجل سكولر و combination of keywords هميان راست بو هیچ کشهی که نبوله ده یسته توشی کشهی که گوره تر لامده بیا ویش اویه که لبری کردستان ولاته که پیشکوتونی زنکو کنی کردستان لو شوه باو شوه پیشکوتونین که سبسکریپشن یعنی بشداری زانستیان هبه لگل گوار زانستی اکادیمی کنی دنیا وات اکسیس وات دسمان راناگه با توی جنوانی که بلاو ده کرینو توی جنو از برزه کن زوری نی زوری توی جنو کن که وات تو combination of keywords راسته گرانی گوگل سکولر راسته اما من راسته بلام توی جنو کنیش دیو تو بلام مثلا نه توی دانلود یان کی بونمونه زاری وای توی جنو که تهش لپاره داله 55 یورو بونمونه تو 67 دلار 50 دلار نه توانی بده تو خون کار بیلا راستی ده ما مساج بینه توانی با هر توی جنو که 5 لپاره 50 دلار بده وای یا نه که وقت اما بخوی که شیه که گوره که لکردستان یا نولاتانی تازه پیش کوتو یا نولاتانی دو کوتو بونی هی بینه مثلا لهندستان هی لولاتان لشرق اوسط بشوی که گشتی بزوری لنزوری نیزوری هی دیگه لهنده گولاتی پیش کوتو که زنکوکانی لعصده که باشتر دن برمونه ترچه تارده گو زنکوکانی برستر رو که وقت اگه چپ کنید را باید او پارزورش ندهیم و توی جنوکش من فول پی دی اف فایل من دست که وقت فایلی توی جنوک بشوی پی دی اف ای حتا زیتی همو ایمان دست که مالپاری زور زور باش هن یک لوانه کچه که کازاخستانی مالپاری که دروس کردو به ناوی ساینس هب خوزگه بمان توانیست تبی که نازم در فده بیان نه تنیا یو آر ایل اک دادنی لساینس هب او توی جنوی که تو به چل دولار دستت یعنی ده ببیده لماوی دو چرکه ده لماوی سه چرکه ده توانی به پی دی اف دانلودی بکی مالپاری ساینس هب مالپاری که پیم واس کمترین خلق لکردستان اگه داره تیره کاتی که مالپاری که ملیونان خلق سوری لبینی و لسر تاسر دنیا طبعا ام مالپاره قصه زور زوری لسره هم روش دادگا بانجی دکن وانه بو چونکه همو توی جنوانی با 30 دولار و 50 دولار و 100 دولار وانن هم تا کازاخستانی که صفت پروگامره اختصاصی کمپیوتره هم مالپاره دانه و زور شکاتی لیده کره لدن زنکو کن و مثلا توی جره آن قاطع یعنی راستی که وردکاری زور زور هیگه بمانه باسی کن بس او کاتکان هر او های نازن او جا برای برانی ویبینارو او افیسی ستات اوان با خواهن بزیده دیدم براستی بس خوش بیزو سپاس کرد استکانت خوش بی دکتر برایز بیان عمر فرمودو توانی بسی حرکت که استکان خوش بی زور سپاس شوتان باش باشتر فرم استکان خوش بی دکتر گیان براستی بابتی که پخت و زور جوان بو یا خوالش ساق بی بلام مثلا هاریان همیان و مامستان دعوای ادوانس سرچکه انجکرد من جل زمی دعو کاری که آنها دعوت لیکم ل ویناری کتره ادوانس سرچو هن مام با باز که زور ضرورین به اند نات بکاره نهی اند نات و دست خوشید لیکم ولش صاحب بیوس باستان کم باز بیان خانه سیتوش خوش بی ولایی دی انشالله به تاوان به پی توانه و پی کات وشتانه و دو ست سر افیسی ستاتیش اوی بم بکره به سر تاوان انشالله امش وکو افیسی ستات بله امش وکو افیسی ستات انشالله اوی پیویز بی دیکین لگر دکتوریش قصه دکین انشالله کات اگرگ دیخین انشالله سپار ازید که بسیاری هیا کس بسیاری هیا اگر کس بسیاری نمیده تانین کتایی به ویبناره که من بینین هر کسی که سریه پیجوی مبروین بچاوان اگر نه او بله زور سپاس با دکتر کاروان دستکانت خوش بی دکتر که تکرد با تلخان کردین او شو سپاس با همو بجداروان او بجداروانی که دیانوی شهاده هم پیبگا اولین که که آمده من نایل چهت باکس دتوانن نای خودتان پر بکنه و انشاءالله شهاده کن تانو دنیریم و السلام علیکم و رحمت الله و برکاته یک تبینی اگر از زیر نیا بور که در چهت هر آنده پراغشتم کسی اگر نسیتی اگر بکره او کتغ کازاخستانی مال پرکی من بودم نیست ساینس بودم نه و بله کارنامه‌ش زور زور آسانه. به
بەکارێنانی زۆر زۆر ئاسانە. بەکارێنانەکەی ئەوەیە کە تۆ توێژنەوەیەک دەکەی و ناتوانین داونلۆدی بکەی دی ئۆ ئای تێدا، هەموو توێژنەوەک دی ئۆ ئای خۆی هەیە. ئەگەر توێژنەوەکە لاواز و ساختە نەبێ ئاگادار بن، توێژنەوەک لاواز بێ ساختە بێ دی ئۆ ئای نییە. دی ئۆ ئای ئەوەیە کە چەند ژمارەیەک و پیتێکە بەیەکەوە ئەم ماڵپەڕی بکەوە ساینسە بەوەی ناردم لە چات دی ئۆ ئای بکە و دی ئۆ ئایەکە کۆپی پەیست بکە. باشە، لێرە لە شوێنی ئەم لە شوێنی بۆکس یان گەڕانی ساینس هەب دایبنێ 198 کاتەکان ئەوەیە چانسی تۆ ئەوەیە کە ئەم توێژنەوە بە پی دی ئێف بوونی هەیە 198-195 کەمترین کات من بۆ خۆم توشیەوە بمەوە کە ساینس هەب بێئومێدت بکە. ئەگەرنا عادەتەن با بڵێین ئەو توێژنەوە بەشێ پی دی فعال پێدەدا. استەکان خۆش بی دکتۆر. بەڵێزان ئەو لینکەی کە دکتۆر ناردی لە چەناڵی ڤایبەر هەمووتانەوە وەبزام لە لاتانە دامانەیە لینکەکە ئەوەی ویستی لە خزمەتی دەبین. لینکەکەمان دانەیە دەتوانن لە ناو چەناڵی سۆزدات بیبینن و بەکاری بێنن. ئینشاڵە لە فەیسبووکش پۆستی دەکەین. دەستەکانتان خۆش بی. دەست خۆش بی دکتۆر. سڵاو ڕێزمان هەیە. دەست خۆش بی و خوداحافیز. دەتوانن خواهفیستن خواهلنگ.